دڵبەرم دیسان بە عیشوە شۆڕشێ بەرپا ئەکا. بۆ شکاری عاشقانی خۆی بە چاو دەعوا ئەکا. سەف بە سەف تابووری ئەگریجەی لەگەڵ مژگانی چاو حازری جەنگە کە گۆیا موڵکی دڵ یەغما ئەکا. بەرگی سووری حەربی پۆشیوە نیگاری سەنگ دڵ مەیلی خوێنڕێژی دڵانی شیفتەی شەیدا ئەکا. لاش لەسەر لاش عاشق و بێ گیان لە جێگە کەوتووە. ئەو دەمەی یارم بە گۆشەی چاو بە ناز ئیما ئەکا. خۆ کە جارجار چاوی هەڵدەبڕێ بە سەد ئەفسوون و ناز، شێخی ئیرشاد شیفتەی دوو نەرگزی شەهلا ئەکا. کاتێک کە دێتە ئارەزووی تاڵانی دڵ، هەر دەڵێی جەنەڕاڵی ڕووسە و ئیدیعای بەغدا ئەکا. موعجیزاتێکی عەجیبە ناز و عیشوەی دولبەرم مەیلی بێ ئیسلام و کافر یەک بە یەک ڕسوا ئەکا ڕۆژ لە داخا زەرد ئەبێ وەختێ ببینێ ڕووی نیگار. مانگ لەبەر شوعلەی جەمالی بێ موحابا ڕائەکا. چاو کەژاڵ ئەبرۆ کەشیدە و گوڵ عوزار و مەهجەبین قامەتی خۆ مەحشەرێک بۆ عاشقان بەرپا ئەکا. گەردنی مینای مەی سینەی وەکوو سەفحەی بلوور. مەمکی فنجانی لە لیمۆی باخی ڕۆح ئەفزا ئەکا. شەوقی مرواری ددانی یار لە کاتی پێکەنین هەر لە بەرق و باقی شوعلەی لوئلوئی لالا ئەکا. شەهریاری خێڵی جوانانە لە دەرحەق عاشقان دائیمەن هەر حەز لە ناز و کیبر و ئیستیغنا ئەکا. زاڵمێکی دڵڕەق و لە خوا نەترسە و پڕ جەفا، بێوەفایێکە بە عالەم لەعب و ئیستیهزا ئەکا. عاشقی دێوانە کرد پێکای بە گۆشەی نیم نیگا، بۆیە وا هەر شیوەن و فەریاد و واوەیلا ئەکا. وا لە ئەحواڵی فەنادا شایقت مەنسوور وار، گاهێ یا لەیلا ئەڵێ، گاهێ ئەنا لەیلا ئەکا.